تەزکیە عولەما فەرموون هو التخلیە ثم التحلیە. تەزکیە کە ڕوو ئەکاتە دڵ و دەروونی ئینسان بریتیە لە یەکەمین شت ئەوەی کە پیسیە لە ناو دڵ و دەروون تا بیکەیتە دەرەوە، ئەنجا دوا ئەوەی پاکیە بهێنیتە ناو دڵ و دەروونتەوە. یەکەمین پیسی کە ئەبێ لە دڵ و دەروونتا بیکەیتە دەرەوە بریتیە لە پیسی شیرک، چونکە الله سبحانه وتعالى فەرمێ إنما المشركون نجس. شرک پیسە، خاوەنەکەشی هەر پیسە. بۆ یەکەمین شت لە دڵ و دەروونە بیکەیتە دەرەوە بێ چی بێ؟ شیرک و مشریک بێ. چی ئەهەنیتە جێگاکەی؟ تەوحید و ئەهلەکەی. ئەوە هێنیتە جێگاکەی. جا قوڕ بەسەر ئەوەی کە نازانێ شیرک چییە و مشریک کێیە، و قوڕ بەسەر ئەوەی کە نازانێت تەوحید چییە و موحید کێیە. ئەمە هەر ئیدعا نییە و هەر دەم نییە، هەموو جارە پێتان ئەڵێمەوە. الله جل جلاله فەرمێ فاعلم أنه لا إله إلا الله، بڕۆ عیلمت هەبێ بە تەوحید. ناڵێ فەقل، هەر بەدەم بیڵێ، با عیلم لەسەری بە. کە بە عیلمیش لەسەری بووی شیرک و مشریکەکەیتە دەرەوە لە دڵ و دەروونتا و تەوحید و ئەهلی تەوحید هێنیتە ناوی. پاشان نیفاق لە دڵ و دەروونتا بکەیتە دەرەوە، چونکە الله سبحانه وتعالى بە منافقینە فەرمێ چی؟ فأعرض عنهم إنهم رجس. فەرمێ و پشتیان تێکەر منافق، ڕوویان تێ نەکەن، ئەوان پیسن. کەواتە نیفاق پیسە و خاوەنەکەشی پیساییە. باشە ئەمەش ئەبێت لە خۆت بکەیتە دەرەوە، چی بێنیتە جێگای؟ ئیمان و ئیسلام بێنیتە جێگای. حەقیقەتی ئیمان چییە؟ بیهێنیتە جێگای کە بریتە لە چی؟ قسە، واتە دەم و دڵ و کردار، و ئەهلی ئەو سیانەش جێ بێتەوە لە دڵ و دەروونتا، نەک هەوەی بەس دەمە، دڵی نییە، کرداری نییە. پاشان لە دوای شیرک و کوفر و نیفاق مەعاسی لە دڵە بکەیتە دەرەوە، خۆشەویستیت بۆ تاوان لە دڵتا هەڵکەنی و بیکەیتە دەرەوە، چونکە بەڕاستی المعاصی برید الكفر. گەر تاوانەکان بمێنەوە لە دڵ و دەروونتا حەزێ لێیان بێ ڕێبەرن بۆ کوفر، هەرت بەنەوە سەر کوفر. بۆیە ئەبێ خۆشەویستی تاوانیش لە دڵتا بکەیتە دەرەوە و خۆشەویستی تاوانبارانیش لە دڵتا بکەیتە دەرەوە. نابێ حەز لە مەعسیەتی ئەڵڵا بێ و نابێ ئەهلی مەعسیەتی ئەڵڵا دۆست و هاودەمە بن و خۆشە بوێن و لەگەڵیانە هەستی و دانیشی. ئەگەر بەم شێوەت کردەوە تەزکیەیە. بۆیە تۆ واجبە لەسەرێ شیرک بزانی چییە، ئەهلەکەشی بناسی کێیە، کوفر بزانی چییە، ئەهلەکەی بناسی کێیە، نیفاق بزانی چییە، ئەهلەکەی بناسی، کە 300 دانە عەلامەتی لە قورئان هاتووە، بەس قورئان کە لەوانەیە ئێستا پێت بوترێ پێنج عەلامەتی بژمێرە نەیزانی، 300ی بەس لە قورئان هاتووە. ئەنجا دوا ئەو بزانی مەعسیەت چییە و ئەهلەکەی کێیە، ئەمانە هەمووی لە دڵە هەڵیتە دەرەوە. لە بەرامبەرا تەوحید و ئەهلەکەی، ئیمان و ئەهلەکەی، ئیخلاص و ئەهلەکەی، تاعە و ئەهلەکەی بێنیتە ناو دڵ و دەروونتەوە. ئەوە تەزکیەی خۆتە کردووە. رسول الله صلی الله علیه وسلم ئەزان بۆچی هاتووە؟ ئەو قورئانەمان بەسەرا بخوێنێتەوە بۆی ئێمە ئەو تەزکیە بکەین. تۆ کە لەوانەیە ساڵی خەتمێ دوان سیان دە بکەی، ئەگەر ئەوەی لێ وەرنەگری هەمووی پیتەکانێ خوێندوەتەوە و بووە بە حجەت بەسەرتەوە. باشە، چونکە رسول الله صلى الله عليه وسلم فەرمێ القرآن إما حجة لك أو حجة عليك. قورئان یا بەڵگەیە بۆت خۆتی پێ چاکەکەی، یاخود بەڵگەیە لەسەرێ زانیشت خۆت پێ چاک نەکرد. هەمووی خوێندەوە پیتەکانی، بەڵام گوێت بە واتاکانی نەیا و هیچیت لە خۆتا جێبەجێ نەکرد. کە قورئان ئەخوێنیتەوە ئەو تەزکیەی ئەبێ لێ وەرگری. باشە ئەو تەزکیەیەش ئەتکا بە پیاو. چەنێ تەزکیەی نەفسی خۆتە کردووە ئەوەندە پیاوی. باشە چەندێکیش گوێت پێ نەداوە، پێت خۆش بێ و پێت ناخۆش بێ ئەوەندە ناپیاوی، تاوەکو گێچی پیاوەتی دێتە خوار سفرەوە.